لە دەوری دەست و تفەنگت گەڕێ کە ڕۆژی خەبات لە ئاستی هەڵمەتی تیژت چناگر بەردا. لە خانووە قوڕەکانەوە خەبات و تێکۆشانی یەکێتی نیشتیمانی کوردستان دەستی پێکرد بە هەوڵ و تێکۆشانی خاوەنی خانووە قوڕەکان خەبات و بەرخودانی یەکێتی نیشتیمانی کوردستان درێژەی پێدرا و تا گەیشتنی بە ئاواتی گەلەکەمان. کورە لە خزمەتی چوویتە دەرێ بە حەموو دەمێ جێنەبووە بچم ئەوەندە زەخیرەی بینم لۆیان لێنێم و بیان دەمێ شەو و نیوە شەو و هەر دەمەکی هەبوو بی وەک داکەچی. لەسەر ڕێبازەکەی وی ئەو دەفتەرەکان بخیننەوە بە من نابی بە دەفتەرەکان دەبی دەفتەرەکان بخیننەوە لەسەر ئەو پێڕەو پرۆگرامەی بڕۆن لانادەن و غەرەتیش ناکەن بەرام بە قسەی من ئەمن ئەگەر ئەوها مهیم بامایە دەچوومە شانی لە شانی دەبووم ئەمما ئێستا کە لایرە ئەمنوە دانیشتومە و کەوتومە یەکتار بوویمە هەر ئەوەندە مایە خۆشیەکان خۆشیەکانی یەکێتی نیشتمانی کوردستان و مامە مەهنا هەردەم لەگەر سەرکەوتن بووە. پیرۆزباوی لە دامەزرانی یەکێتی نیشتمانی کوردستان دەکەم هیوادارم سەرکەوتوو بی بەسە هەموو دوژمناندا زاڵ بیتن. خۆی دامەزراندنی ڕۆژەکە ڕۆژێکی تاریخی ڕۆژێکی مێژە بۆ یەکێتیەکان و بۆ تەواوی خەڵکی کوردستان و دۆست و ئەندام و لایەنگری یەکێتی نیشتمانی کوردستان هەر بەو بۆنەیەوە سەری ڕێز و نەوازش بۆ گیانی پاکی شەهیدان و لە سەروی هەمیانەوە بۆ گلکۆی پاشی جەنابی سەرۆک و پێشەوامان سەرۆک مام جەلال دەکەم. پیرۆزبایی خۆمان ئاراستەی هەموو لایەنگری یەکێتی و هەموو لایەنگرانی یەکێتی دەکەین و پێمان خۆشە یەکێتی نوێبوونەوەی یەکێتی بە کردار بی. ئەو هەڵوێستەی هەیتی ئێمە ڕامان لێیتی و باشە و پێمان خۆشە لەسەر ئەو هەڵوێستەی بەردەوام بیت. ئومێدمان بە سەرکردایەتی نوێ هەیە و بەرەو پێش بچیت. ئومێدی ئەوەمان هەیە باش باشتر بیتن و پێشکەوتووتر بیتن ئەو گەنجە نوێیانە کە سەرکردایەتی برێن دەکەن یەکێتی ڕابەرایەتی یەکێتی دەکەن. یەکێتی زۆر زەرورە لۆ خەلکی کوردستان ئەگەر یەکێتی نەبی تەوازنی هێز تێکەچی. ئەمن بە ناوی ئەنجومەنی گوندی مایساغا پیرۆزبایی لێ دەکەم لەبەر ئەوەی پێشمەرگە ئەگەر یەکێتی نەمینێ میلەتەکەشمان نامینێ سەرفراز و سەربەرزی ئیشی زۆر زۆر باش کردیە ئەوەی پێی توانێت پێی توانای خۆی ئێستا کردیتی یەکێتی نیشتیمانی کوردستان حیزبێکی کە لەو شۆڕش کە لەو کاتێک کە لە 75 دروستە هەتا ئێستا هەتا ئێستا زۆر شتی لە بۆ ملت لە بۆ ملت لە بۆ ئەوەی زۆر شتی کردێ کە خزمەت بە میلەتەکەی بگا یعنی زۆر تەنەزولی لە بەرامبەر ئەو شتانە کردە کەس بەس میلەتەکەی پەنجەکی بەخینێتن یعنی زۆر ئەوکردن یەکێتی نیشتمانی کوردستان حیزبێکی زۆر زۆر بەهێزە. یەکێتی نیشتیمانی کوردستان لە خەمی خزمەتکردنی کۆمەڵانی خەڵکی کوردستان سەرچاوەی گرتووە بە تایبەتیش گوندەکان کە لانکەی خەبات و قوربانیدان بوونە لە وەدیهێنانی مافی ڕەوای گەلەکەماندا. سەرباز محەمەد، گەلی کوردستان، گوندەکانی وراتی کۆیە.